ماویگ لە سۆشیال میدیا و بڵاوکراوە کە خەریکی کاری بەقاڵیت. ئەمە تا چەند ڕاست بوو؟ چیرۆکی کاری بەقاڵیەکەم بەڕاستی عیلاقی بە نۆستالۆژیای خۆمەوە بوو. نۆستالۆژیای من ئێمە بە مناڵی باوکم دوکانی بەقاڵی هەبوو و یعنی من بە مناڵی بەقاڵیم کردووە لە دوکانی باوکمە. ئەمە یەک. دوو، ئەو شوێنی کە دوکانە بەقاڵیەکەی لێبوو کە من کاری بەقاڵیەکەم تیا کرد، شوێنی لەدایکبوونی خۆم و یاریکردنی مناڵیم و یادەوەریەکانی مناڵیم هەمووی لەویایا بوو. یعنی کە لەویا ئەو کارە ئەمە دوو سێ من لە جیاتی ئەوەی مەسەلا ئەو کاتانی کە دەستم بەتاڵە حەزم کرد بە نۆستالۆژی خۆمەوە مەشغوڵ بووم وەک لەوەی بچمە گازینەوە و چی ئەو شتانە. واتە بابەتەکە پێویستیەکی مادی نەبووە؟ نەخێر نەخێر، تەنها پەیوەندی بە نۆستالۆژیا و یادەوەریەکانی مناڵی خۆمەوە بوو. هونەرمەند هادی مەحموود چی هەیە بۆ بەهارخانی هاوسەری؟ من بەهار لە تەنکەوباریم خۆش دەوێ، چونکە هۆکاری سەرکەوتنی من قسەیەکەی ئەڵێ لە پشت هەر پیاوێکی سەرکەوتووە ئەوە ژنێک هەیە. ئەوەی من زۆر لە ژن زیاتر بۆ من. دەکرێ بزانین چۆن یەکترتان ناسی؟ وەڵا قوربان بەبوونی کەروێشکەوە بوو. بەهار کەروێشکی هەبوو لەسەربان بەخێوی کرد. خزمێکی من مناڵەکەی بر بۆ لای کەروێشکەکان، بۆ سەیری کەروێشکەکان و بۆ یاری لەگەڵ کەروێشکەکان و ئیتر ئێوارێک لە ماڵی ئەو خزمم بووم. بەدەم چا خواردنەوە دوای نان خواردن وتی ئەو تۆ بیری نەکردوە تۆ ژمێنی، وتم بارە وڵادەیەکی چی باشم بۆ بدۆزنەوە. وتی وەڵام دراوسێمان کچێکی هەیە زۆر بێعیبە، زۆر ڕێکوپێکە و زۆر ئەوەیە و ئێوەتم یاڵا خێری پێو بێت. ئاوایە نەم بارخان، بەڵام بەڕاستی زۆر خۆشحاڵم، زۆر بەختەوەرم، زۆر سەرکەوتوم لە ژیانمە کە بەهار بوو بەژنم. هاوسەرەکەشتان هیچ حەز و خولیایەکی هونەری هەیە؟ وەڵاهی لەبەروی شتەر منە کاک جەلیل لە بەشی یەکە زۆر لەگەڵیان خەریک بوو کە هەر ڕۆڵی خێزانەکەی خۆم ببینێ ئیتر بەڕاستی